شوش بینر هجا بخیر بین بو خلق کانوش برنامه آگه هجایان اورو سر و کمار عراقه دکتول ارتیف رشید فرمی دست بکار کر و کو سر و کمار بگو من ایک پشتی هنده دید کو پتر ساله که العراقی دهل بجارتن پریو چوی نه و هر بسا سر و وزیر راس پاردی سودانی جی که دست بکار خو کریه کو کابینان یو حکومت بیت آوا کرن همی خلق عراق چاوره هنده نکو اف کابینه بتا کابینه هنده کو خدمت گزاری ها پیشکش بتا بتایبتی کو عراق طرف شکا قیرا ناوی دایا کابینه ده چند به چیت کو اف کابینه بتا آوا کرن و هر وسا هزو آلین سیاسی ده هلویس دیوان چابت اف کابینه ده شتن ده دمکی کرتا بتا آوا کرن و هر وسا خدمت خلق عراقی بکت بتایبتیش بکو هریما کرستان کرده چاوه سر دریکن او پستت کوهر بگیرن چند خدمت خلکی کردستان دا بیتن تایبتی کو سر و وزیر راس پاردی بخو بحث انتید کد کو ویدی بزا وکا برچم حبیت نجبو چه هسته کرنا آریشت نبر حوله رو بغدر گل میوان خو پاریز دکتور جمعه بندی پاریزه رو جاودیر سیاسی امه خدمت حوه دا بندی و خلکی برنامه دا دکتور بخیر بی خیر اندار بی زار من دکتور نوکه گلک وکشا حتی کو سر و کوماری دست بکار خو کرد جاره لگور نهرینا تا چکو پشتی خود جرازی مام جلال دو کذبین سر و کمار عراقی بس وکو هریما کردستانه خلکی گازنده شوان همین که اوان چرولک نبید چی دورک نبو تا قوناغ این غیر ناوی در تایبتی که بقتا هر دم فشار لحریما کردستانه کنن سر و کمار وی جارندک جداتر هر بجارت ناوی چی بو تایبتی پارتی دموکرات کردستان پشتوانه که تمام دایی این پیش بینی دیکن که بشیتن شاف دکتور برهمی و هر کسی بری ویجی روله که باشتر بگیریتن؟ اکید یعنی پشتی و هکه بجن قیران سیاسیت عراقی ده که هرش جلسه ایگه یا پلمان عراقی که جلسه سیند خارنه بویل نه دو دوزار و بیست و ایگه و افو دوزار و بیست و دو و افو تقریبا وکی جنابه تا گوتی نیزی که سال اکسر هر بجارتنت پیش وقت چوین که احداث یعنی وسا گشنه و راده یان عملیات سیاسی العراق همی برف حلوه شاندن به چط اوه و اوه یا یعنی اگر بجن برجا و تایبت اف احداث دماهی و ریدان دماهی العراق چه بوین مظاهرات و پشتینگ خوین هاتی ریتن و بینات جواتان وینرین عراق هاتی اگر بجن دست سر کرن شلو روت صدر و خلک اکی دیوه او تایبت اگر هم زورین بری چند روش اکا بلخصار او کلمه جواتا نیف دولتی دا پیوک خاند شش ده دوزار و بیست و دوه بل. یعنی چند خالک دست نیشان کرن شوانا که او مطارسی سر عراقی و اگر بیجن پروسا سیاسی و عملی حکمرانی العراقی خره که یا کتیت بر بن وقتا کیوه یعنی نشرت عملیه ولی چت دماهیه که خراب و سایا خراب بد ام نشین پاش قناقت بد یعنی اگر بیجن کنترول بکیند وره دا بله. هر واسا بحثه او حکومات فاسد کرد عراق دا که کس جیبلا خوبه بار نکرد بحث کرد که اف عملیه سیاسی پتر مروفت سیاسیه و طبقه حاکمت عراق دا برپرسن احساس معانات خلق خونه کن کس شو ناکت یعنی بو اف ملته اگر بجن حقوق توی کرامت حقوق ورگرد افض خود دولی پشتی وان خطاب وان اگر بجن عملیات مکوکی چل سراست ما متحده چل سراست امریکا چل سراست دوره او موقف چه بویم تایبت یعنی اوید وشار دیده بجن که دو ماهی ها و گشنوی قناق جارک دیه او تو شی بینجی مبدع توافق و شراکت او عراق سرحاتی آوا کردنش 2003 حتی 2021 که اون هکه بیشن حل بجارتنت پیش وقت تاتی نکردن پیش تینگه که تیار صدری شعار اغلبی را کری جارکادی او مبدع سرکفته و سرمفهوم که اغلبی باشه دکتور تا بحث امریکا کر و جا عده بیشن یان عملیت داخل باشد جبرند وقتا که ها تکرن تو شی بیش عملیت که سانوی ها تکرن باش اف عملیت بری دو رو جهات یکرن جوات نوینر یعنی شان بری نه حیواشی به تکرن عملیت که سانوی بو یعنی نوینر خلکه دنگ داب حر و جاره فرق و جاره وکی جنابه تا گوتی هولیر حکومت وب سروک وب
بسروک بارزانی وکی کریما خدا هات یک گوتن پشتی هل بجارتناوی با هم باش. ده همی پشت اوام باشه دکتر ده مستر هل بیسته بسروکی و هریما کرستانی نوکه دوید ده تبحث امریکا که بله اگرم برای خوب دینه هم سروک کماری که هاتی هل بجارتن و هر وستا سروک وزیر راسپار دیجی تا لگور بوچونا چار دیرین سیاسی امنر پراده که گلک نزی که ایران نهت امریکا یعنی ویره خاندن امریکا ده بوی پروسه چا بید یعنی چونکو امریکا ده حل بجارتن ایت بوری ده امزانن یعنی همی محاولت کرن که هنده کس رفض دانه بس وی جاره تشتی که وصانه هات یدیتن هون چا بره خود دنوه بابته مدوی تولی از ملاحظه که بچیک بیشیم هر چی هاتی تایبت پشتی سروک کمار عراق تو شی بیشیش بیتاقاویش لندن یا درکتی چکو همیان مجنسن بریتانی نه اویتاتین اوجی مجنس بریتانی نوکه اوجی و یت بری ویجی یعنی همیش یعنی ایک او نقطه که یا دوی همیا یعنی موافقه نوعا ما حتی بگوه توافقه که امریکی ایرانی سروی وان کسید بری نو که یه دوی گاوه یا هات یک کرد به جارش بو ساد بینی تو؟ بله به جارش واسا هات یک کرد بو چی؟ چگو او قناقا دور دیده به حمل هنده نکریه امریکا پینگا وکه پاوید او اسرائیل دوید یان او امارات دیایه گو مفهوم اغلبیت آن نظام سیاسی العراق بیت گورین او مباده 2003 شراکه تا اوه نما بود اوان ادویان گوهران بله امریکا جی چید بد قناغت بد داده وید و مفهومی گوهارد بس دوی گاوی دا پشتی شهر اوکرانیا مثلا غازه و مثلت گازه و مثلت خارنه سر مستوی جیهانه و شنی صدام اکادیل منطقه دا پیدا ببد یعنی ده وریباوی گلکت دان ایدن توافق دویره دا همی افد ولاته نبین هم عملیا سیاسیت عراق دا انهیار ببد ویلی دا ایدن مفهوم توافق هر چون نظام کونش بعد هم دیجی تو شی بیجی او چی بوجی یعنی وشارتی هن باشه یعنی دکتر مادم وسته یک کابینه ده چاهیت آوا کرده یعنی وزیر اتوان بله. کابینه یعنی اشین بیمتا توافق فرانسی امریکی خلیجی چید بید حتی حد اکی امارات و صحبت دانه بید پشتین گیه هاتیت ده و اسرائیل جی یعنی بز اردن او دوله برد عراق خر گل گل هنده بوین حکومت هر یا توافقی به شراکه بید و او وقت دولی اکیری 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 تو شی بیجی حتی حد اکی مزن بویا سبب اکی اکانک و تیار صادریش یعنی پروسا سیاسی داری خوندی ادوره دا باشد صادر دهیلی تن او پروسا سیاسی کابینا نوکه بهت آوا کرن شولی باش بکت چکو صادری شارع دی سال دستی دا و توشتن آلوزیا چی بکت یان کو این بینن ایدی کارت صادری همی سوتن نه کارت صادری نه سوتینه بس او هگه بیجن خوبکشان امام کاظم حسین الحائری دا گوی ایش مراجع تیار صادریه و تلمیذه تکه بیجن بابو با پیرت صادری بویه بله ولیکر یعنی تو شی بیجی غیطا اکی دینی یه مرجعیت سر تیار صادری را کر اف اوید یب خوب خوشی صادر آلوس کر اخست تخابط اکی داشت برهند جی رأسن یعنی صادری جید پشتینگه خوبکشان اکا سیاسی کر و بتایبت چونکو تیار صادری چید بد متابعه گلک ایمات کد وی موضوعی دا راست طبعی امام اکی محدد نینن بله هبون حائری و وکشان اوی و یعنی حتی بجن کو صادر ممثلی وی بوید عراقی دا بله. و تختیه یعنی خمسید کرد یا مذهبی یا هکر بجن مسئله مرجعیت و او غیطا را کرن و رأسا بو ولایت الفقیه کو گوتی ام دی اتباعا هکر بجن امام آیت الله علی خامنی کن دویره دا اربا که بو تیار صادری آم تایبت بو طبقه بلند یا تیار صادری دا پیدا کر ولیکر وان اوراقت خوی داخلی جارکادی درست بکتف و اوشوانا یعنی تو شی بیجی شارع راستا صادر شد شارعی بحرکیند بس اوادی تأثیر مرسلت مرجعیت دا و مسئلت حوزه یعنی یا علمی نجف دا چونکو تجهه بتویره و تو بتدوی تو مقام که دینی ور بگیری مسئلت باشه دکتور نوکه پرسیار اذایه یعنی فق... بله نوکه صدر لیستاوی لی اکی بی و سرکفتی بله. بی و دویا حکومت اکی بیر آلین دیتر او چارچوی همه هنگی پیک میرید نهیلان
gelek kartin jib karinatın disa yani ava video ya serkefti nabi. Nuke kabinet et ava kiran ve kitaj amaja peydayı sadece gütem tek pişik dar nabın. Yani sadır büye rengi nabi ta şikast khariye prosa siyasi Iraqi u diye çike. Yani av dif ava sadri da khas kiri beri af ameliyya bete هکر بجن اوید بیا هر کسید بره بردوان بان موقت انتخاب کنی هاد با کرن جار کدی تفا یعنی که انتخاب کدی یا پیش وقت هاد با کرن تعدیل هند اک سعبت چه قانون به چه دستور به تگوهرین گل او سیستم انتخابی وقتی تیتا کرن بله بریدا راسا یعنی اولا یعنی دید چی عجیب تایبت چه به تیاره یعنی هکر بجن عامری هادی العامری الگر صدریت به بود چونه دا تقاطعا کری و الگر هندکی دیجی کو بس حتی ام حکومت حتی ام هل بجارتنه که پیش وقت جاره کادی بکین ایدن دویره داوید ام حکومت اکیب دانی و سرکومار ها بد و دا حکومت بیت اشراف بکد و ام قانون انتخابات ها بگوری مسئلت مفاوضی ترتیب کنه و چید بد او مواد پیدوی دستوری بین گوهرین تعدیل کنن اوید بنا اگر که همی گاو آستانگ بو دست بکا حکومت هایی پیداد بند عراق دار ویره دار بله اوه پید ایدن صادر چو مثلا محکمه اتحادی جی محکمه اتحادی جی اگر بجن بیان نامه که درش یعنی توشی بیش قراره که درش یا چند سلا پری در خاند هزار پترش هزار کسا مدعی بونتی دا که شکایت دعوال سر مجلس نواب هاتی اکرن و حلبوسی سروک حلبوسی و کماری جی که پرلمان به تحلوشاندن بله اینگه محکمه اتحادی جی گل گازن دد خید یه کلیم خدا توی گوتارا خدا سر پرلمانی کرن سر پرلمان تارا کرن شول خونه را بوینه توقیتات دستوریت پیشیل کرن همی دیف نظریه طاریه دیف نظریه همی گوتن بس دمایی گوت نصا که دستوریه هی که ماده شستو چاره اتویره دا اوان آلیتا تیداد بیجد کده چا و جوات هکر بیجن نینه را خو هکر بیجن پلوشینه دویره دا ایدن هکر صادری وید وید صادر خومت کرد وی قناخا وید دا که هکر وید جارکادی اف کاره بینکرن چه هلوشاندن ها پرلمانی انتخابت کدی و وجیف زحمت لیتید بو چیف زحمت لیتی تو شی بجی وقتی خطاب نوینه را هکر بین امم متحد دلتوات مجلس همین دا بجد چه کردن انتخاب که بر وقت یعنی جار کدی چی نه پروسه کدی دا یا زحمته باشد چه ضمانات مه بن هنده بسیار طرحت کرد بو سر که جوابت بشته دما چه ضمانات ها بن یک انتخاب کدی که این جار کدی اف کار دوباره نبته و یان ده چه به ممهب جار کدی تو شی بیجی خلق نسبه که وصابت سر صندوق و شرعیت خور گنفت دنگ ده یعنی دویره ده یا دیفراجی ده چه بو محب جاره کدی اف سیاسیه نادر کبنه و اومد یعنی اوان پیسیار خراجه او پیشتینگ مسئله دارایی مسئله یونامی که به جاره کدی یعنی که قوه بیت اشراف سروانتی خواه خر پیدوی اجراعاتان و اداریاتان و پاره ایجی کد ویره ده تو شی بیش باشه باشه دکتر بله ام میوان مید الهولی ره بگو من میوان اگدیش ها باش بر دک آریش را تکنیکی درنگ چند خلقه هات دکتور ریبین سلام ما مصطفی زانکوی لگل من لهولی ره دکتور ریبین تنگی متیتن؟ بله بله من مصطفی بله بله دکتور بله سلام دکتور تو بخیر بی دکتور ریبین مدوید تمام پرسیار جناب تجیب کم یعنی بیجین او دیروبونا ساله که حل بجارتن و شنی سر حکومال ها حل بجارتن هون پیش بینید کن اف کابینان و دماوه که کرتا بتا پیکینان و اف کابینه پراستی کابینان و یا حکومت آسودان نجید شیطن دویر او شاق ایران و یا عراقی دا چپ کند لگور نهری نه هوا بنای خویگور و مهربان طبعا سرطا رز اسلام بود زناب دماغ مستاشنگ و با میوان برزکت تا دکتور و سر زمینران و دویل بردین جا کم هندیک محتل بوین ببونی هندیک یشی تکنیکیو اویل لبرتاوی او چاو دیران او کسانی که بارو دوخی عراق لیگت دادن و رود داد اویل که ام کابین وزاریه نتیجه حتی او انتخاباتی پیشوی دیدج نیه بلکو تگره تو بو انتخابات که 2015-2018 که که ایم لبردمی حکومتی ثابت و سقامگیرانین حتی است تو که لدوی 2018 و بینی من پشت مشتمر رکی زور درود ریج و
چونە ناو دانوستانێکی دوور و درێژەوە و تااقەت فڕۆکێرەوە بەڕێز عادل عەبدولمەهدی هاتە سەر حکوم و نۆ مانگی نەخایەن یازدە مانگی نەخایەن نۆ مانگی فاوزات کرا لەسەر دامەزرانی کابینەکەی و یازدە مانگیش تەمەنی تەواو نەکرد ئەوە بوو کەیسی قالیدا ئێمە لەو ڕۆژەوە بەرامبەر حکوومەتێکی لە سەقامگیری عێراقی نی و هەر محاولەیەکیش بۆ دروستکردنی کابینەی وزاری ئەگەر لێکی بدەینەوە بە هەر چوار ساڵ جارێک ئەوە وەکو وایە عێراق بە بڵین چوار ساڵی عادل عەبدولمەهدی و چوار ساڵی عەدنان زورفی و چوار ساڵی بەڕێز ئەللاوی و چوار ساڵی ئەگەر بە محاولەکەی بڵین کازمیش حساب بە دەوڵەتێک یعنی عێراق 16 ساڵ بڵین ئاڵۆزی سیاسی بەخۆیەوە بینیوە چونکە هەر هەوڵێکی کابینی وزاری جەنابی شارەزاتری وەکو چوار ساڵ هەوڵدانە بۆ هەر هاوکێشەیەکی سیاسی لە هەر وڵاتێکە کەواتە عێراق ئەو تەنگیژە و ئاڵۆزیانەی پێیا تێپەڕی وەکو 16 ساڵە ئەو چوار ساڵە بە تامی 14 ساڵە 16 ساڵە ئەگەر هەر ساڵێکی کابینەی وزاریەکە هەیە هەر دەورێکی بە چوار ساڵی حکومڕانی قسەب بێت ئەو بەڕێزسوودانی کاتێک کە کابینەکەی دامەزرێدا دادەمەزرێنرێ پێشبینیەکان وابووی دەچن کە بە ماوەیەکی کورت دەبێت ئەو کابینەی دامەزرێنێ چونکە عێراق چوار ساڵە حکومەتێکی قەرار بەدەستی بەخۆی نەبینیوە و ئەو کێشە و ئالنگارییانی کە بەرامبەرێتی بەرامبەر ئەو حەوت دەقیقەی کە باسی بەرنامەی کاری خۆی کردتیایدا هەموومان بینیوان لە بە شێوەی تەزیرکراوێکی تەلەڤیزۆنی خەڵک بە دوو دەورەی پەرلەمانی یا بە هەشت ساڵیش ناتوانێت ئەو وعدانەی کە باسی کرد جێبەجێکا لە ڕاستیە یعنی هەڵگرتنی بەردی بەسەنگ و گەورە مانای هەڵنەدارێتی لە کوردواری خۆمانە فەدێکی وەمان هەیە بۆیە کە باسی ئەوی کرد فەساد دەبێ هەمووی چاکرێ فەساد لە عێراق بەقدر گەڵای دارەکانی عێراق فەساد هەیە کە باسی ئەوی کرد کە فقر و فەقیری و هەژاری نایەڵێ و بڕێ بنبڕ دەکرێ ئەوە پێویستی بە پلانی اقتصادی دوور و درێژ هەیە کە باسی ئەوەی کرد پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و لەگەڵ عێراق ئالین سیاسی پشتوانیەکی پشتوانیەکە باش بووی سودانی هەبیت مەمثلەن هەولێر و هەسا عالیە دیتە چ و سەدر دیار کرد یەکوت کابینە دانابیتەند دوێ کابینێ دەستبارم ئەمان حەکیمش پشکاریتی داناکات کابینەکی بێ ڕەنگی و پشتوانیە سیاسی دێبوودا چە ڕەنگێکی بیت ئە بێ پشتوانیە و هەیە دێشێتەن سەرکەفتی بیت کۆنتەکت تشتا بکات یان ژی دێ هەموو هەندێک پرڕێوە بچێت حتا کارە هەش چلێ تێدا پرسیارێکی زۆر جوانە ما مۆستا هۆشنگ ئێوە کە دیقەتی بەرنامە تەلەڤیزۆنی تەزیرکراوەکەی بەڕێز محەممەد شیع سودانیمان دا باسی مودەشی تیا نەبوو یانی شتێ نەبوو بڵێ من لە ماوەی ساڵێکە یا لە ماوەی ساڵ و نیوێکا من هەڵبژاردنی پێشوەختە دەکەم باسی هەڵبژاردنی پارێزگاکانی تیا بوو ئەوە شتێکی باشە ئەگەر بکرێت چونکە ئێستا لە کەرکووک لە 2005وانێ لەوکی عێراق بووە لە دەوڵەتی مۆحەدەوە بۆ بە دەوڵەتێکی ئیتیحادی تەنە یەکجار هەڵبژاردنی بڵین پارێزگاکاری پێکراوە جومەنی پارێزگا لە کوردستان و هەرێمی کوردستانیش دووجار کراوە لە عێراقی شتێجار یعنی ئەو دەسەڵات بە دەستە ڕاستەقینانەی کە قانون دەرەکەن بۆ هەر محافظەیەک لە عێراقا هەر وەکو ئەوەی ساڵی 2005 یعنی ئەو چەقبەستویە کە لە پرۆسە سیاسیەکەی دەنگدانی ئەجومەنی پارێزگاکانە دەیبینێ بەخۆیەوە عێراق ئەوە وەکو خۆڵە چاوکردنێکیشە بۆ بابەتی دیموکراسی چونکە ئەوە یەکێک بابەتێکە کە کەس باسی ناکە گوایە وعدی ئەوەی داوە کە بەڕێز سودانی لە خولەکەی خۆیدا لە لەو ماوەی کە لەبەردەستیاتی کە خوانە بێ کەس نازانێت چەندە و لە تەکەی کۆتایی پێدێ چونکە لە وتەی بڵین ئەوەی کە باسی کرد باسی بودەی تێدا نەبوو بەش باسی کار و چالاکیەکانی تێدا بوو کە ئینسانێکی سۆپەرمانیش بێ بە هەشت ساڵ یا بە دوو خولی پەرلەمانی یا بە دوو خولی کابینەی وزاری ناتوانێت ئەوانە هەمووی بکا بە ئەرزی واقع و تەجروبەی بکا لە ڕەفتارەوە بیکا بە کردار لە گفتارەوە بیکا بە کردداری ڕاست باشتر دکتۆر ڕێبین با پرسیارێکی کورت بکەم سەبارەت بە سەر و کۆماری مەش دکتۆر جومعاژی کرد ئەو پرسیارە بەس توی دەمیل گەلمانە بووی بێ جارێ پشتوانی هەولێر بوو هەیە سەرۆک بارزانی سەرۆکی حکوومەتی سەرۆکی هەرێمێ پیرۆز باهی لێکردم پشتوانی خۆ بوو دیار کە هێوی یاسای کەفتنی بوو خواستە ئەم پشتوانی بژێر هەیە تایبەتی ئەمە گەر بژن پارتی و هەرێمە کوردستانێ دەوە لێکێت کو سەر و کۆمار بژار هەندێک ڕۆڵی خۆڕابیت بەرەوواژی سەر و کۆماری بەری نوکە کو گەلە گازندە ژێ هات نەکردم تایبەتی گەلەک پیلان دژە هەرێمە کوردستان هات نەگران و سەر و کۆمار چ ڕۆڵ نەبوو
زۆر ڕاستە. یعنی سەرۆک کۆمارەکەی پێشوو بەپی مادە 70 و بەرە و دوای دەستوری عێراقی هەموو سەرۆک کۆمارەکان دەبێت یەسهەرونە عەلە کاک دکتۆر شارەزاترە دەزانێت و جەنابیشە زۆربەی زۆری بینەرانیش کە سەرۆک کۆمار دەبێت سەرۆک کۆوار بێ. سەرۆک کۆوار واری عنی جێگە و نشینگە و ئەوانە یعنی کۆکەرەوەی ئەبێ ئەو جیاوازیانە و ئەو جێگایە نەبێ. هەنگۆی ناوەکەشی وا هەڵکەوتووە، بەڵام ئیسمون عەلە موسەمان نەبوو ئەو سەرۆک کۆماری پێشووتر، چونکە بابەتی ئەوەی کە یەسەر عەلە تەنفیز ئەلوسوس دەستوریە و ئەلوێت القانون هیچ ئەوە نەبوو سەرۆک کۆمارەکەی پێشوو. ئەو هەموو فروقاتانە دژی هەرێمی کوردستان دەکرا ئێمە ئەگەر وەکو بەچێک لە عێراقیش حساب بکرا باینایە دەبواە بە هاتاتە جواب لەسەر برسیکردنی خەڵکی کوردستان، دەبواە بە هاتاتە جواب سەرۆک کۆماری پێشوو لەسەر جێبەجێ نەکردنی مادەی 140 کە لە سیوەکی 12/2007 دەبواە جێبەجێ بکرابە و پشتگوێ کراوە و لەبەر چاوی سەرۆک کۆماری پێشوودا پارێزگارێکی سەپێنراو لە کەرکووکە 30000 و 35000 کۆبوونی خەڵك و خێزانی نەتەوەکانی دیکە دێنێت و تەحویلەکان بۆ کەرکووک و بە عەرەب دەکرێ و بە خەڵکی تر دەکرێت و تەژیح دەکرێت کە تەنیا کورد کە خاوەنی خاکی کەرکووکە لە کەرکووکە دەست بپەڕێنرێت و خزمەتگوزاریەکانی لێ بکرێت و ئەو هەموو فەسادە گەورەیە، ئەو هەموو پاشێلکاری دەستوریە لەبەر چاویدا ڕوودەی دەرا کە چی لەسەر پۆستەکەی خۆی لە ماوەی 3 ڕۆژە 4 کتابی کرد لەسەر محکمەی فیدرالی. ئایا دەسەڵاتەکانم چۆنە و چۆن چی لێت و بەردەوام دەبێیانە لەسەر خۆی وەکو پۆستی سەرۆک کۆمار لە ماوەی 3 ڕۆژی ئەخیری لە ڕۆژەکانی ئەخیری بە سەرۆک کۆماریا چوار کتابی کردە سەریان کە چی یەکجار هەڵوێستی نەبوو بەرابەر هەرێمی کوردستان و موچەبڕین و ئەو شەڕی کە لەگەڵمانەکرێت، یەکجار هەڵوێستی نەبوو لەسەر قوانینی نادەستوری کە دژی مەلەفی نەفت و غازی کوردستان حرەکەی پێکران لە بەغاوە کە چی هیچ هەڵوێستێکی وای نەبوو بڵێ ئەوە دژی مادە دەستوریەکەیە کە ئەوە واجبی خۆیەتی ئێمە نەک وەکو کورد کە ئەو نوێنەری ئێمە بۆ هەموو بەدەنگی کوردستانیان چۆتە ئەوێ. وەکو هەر یەکێک لە پارچی عێراقیەک هەر عێراقیەکی عادی بینێ ئەمە ئەدێ سەرۆک کۆمار چاوی ئەو شتانە ببینێ کە بریتیە لە هەتکردنی و پاشێلکردنی دەستوورەکەی عێراق. هیواداری دەبێت ئەم جارەوانە بێ لەبەرەوەی پشتیوانی خەڵکی کوردستانی لەگەڵا بەردەوام بێ و مادەم جەنابی سەرۆک بارزانیش پشتیوانی کردووە ئینشەڵا سەرۆک کۆمارێکە بێت جیاواز بێ لەوانی پێش. دکتۆر ڕەبین دێمە دەفتە دکتۆر جومە بەکوماندێک لێدا حەقتا دکتۆر ڕێبینی دەستی گەلمەدانە بوو خێراتنە سەیدای بەڵێ دا عەدالەت هەبیتن دکتۆر نونکە خەلکی مە وەکو هەرێما کوردستانی گەلە کاریشە لەگەڵ بەختۆیت هەی و نونکە پرۆسا پێکینانە کابینەی دەست پێکردیە بێگومان و دێتا چاوەڕێکردن کو سودانی بۆهەندێ سەرەدانە هەرێما کوردستانیش بکاتە تەپێ باشە یعنی وەکو چاودێرێک وەکو کەسێک کوپساڵانە هێن سیاسەتە عێراقی دیفچۆنێت کەن و تنافدا پارتی و ئێکەتی ڤێجارێ چاوە سەرەداری بکەن بکو هەرچنە بە دڤێ کابینێدا هەندێک مافێن هەرێما کوردستانی تایبەتیژی بابەتێت پێشمەرگە و بابەتێت بودارایی ئەمبێژین وەکو پێنگاڤێن سەرەکی کو خەلکێک چاوەڕێیە ئەوانە وەکو کابینی دیتر لێ نایێتە. بەە ڕاستی ماوەی سەرۆک کۆماری وەلە سەیداژی دکتۆری ئیشارەت پێدای ئەس دانم ئێکی کورد وەختی چتا بەغدا حکومیت کرد ئەوی وێت نەوێت شخصیەکی مزدەوچ لێتیت یعنی ئەو مەعایرێت نەشێت ی دستوری ژین دەجارە و نەشێت نەمەعایرێت قەومی و نەشێت نەمەعایرێت ئەوی یعنی پیچێکی مەوقع یعنی نۆڤەرە دوو تشتێت متەناقەف هەندە جارە کورد کرد. هەمی گۆڤە دوپشەی بێژی بوو سەرۆک کۆمار بێت بوو سەرۆک وەزیران بێت خۆڵا دوێ یا مهمە چونکە خۆڵایەکی گەلە جا دوێت خەلکەی گەلە ڕازی کرد دا بۆ خۆڵا بێت هەرمینتەڤەبێتە ڤە خۆڵا دوێ توشەی گەلێک محاسەباتە بکیت سەروان ئەڤە هەمی گۆڤە عێراقیدا وەکیت جەنەوتە گوتی ئەوە مام جەلالیۆنە نەشێنێ ئەڤێ جۆرێ یعنی ئەڤە حکوومەتە دەست پێ دێکرد تەبعەن یعنی پشتی ساڵێکێ تشی بجی هکه ویلادا قیصری جی بو یا طبیعی و گوه دی هکه ها تکرن طبعا دیف اریحیت اندام پلمانی ایتار تنسیقی و گل پارتی و کتی همی گوه دشین گل سنا یعنی چواوه دی فقه دنه بله. طبعا وکی دکتوری جی گوتی او محمد شیع سودانی هچکو اولا هنده وزارت یتکنین طبیعی خو او نقطه کتی دا
کو وزارت سیادی شوانا چید بد نه سیادی جی بن وکی هکه بجن کاره ببت یا مالیه بد یا نفت بد به گاوه گل مسئله حقوق اقلیات ها یعنی ترکیز الوی نقطه جهات یک کرن گوه جار وزیر اک ترکومان بد اک مسیحی بد اک کلدان یعنی دویری جیتا وکو بجن دست پیشخریاویه آه دست پیشخریاویه کو از دوی جارت سروان وی توره کو برینو که حکومات برینو که اقلیات ها مجاوه که در برینو که بودی اویج بیت وصل جهنگی خود چه گرده آها اواجی شوان نقاطا یا طبعا دا پتر یعنی تو شبیج شرعیت و مشروعیه که قانونی و دستوری و جواکی و بیره دا بده تد بیره دا همبر هری ما کردستان حتی نو که چاوه هم کنت چاو خاندنا تا بود چیه برای خدا ناسودانی طبعا مادام يعني اوجي ضمن صفقه كي يهودي سوداني وهيك بيجن عبد اللطيف جي وهيك بيجن بيشتي سيروك تشي جيجريت سيروك كوماري بين اون جيجريت سيروك حكومات بين اوجي ضمن وي صفقه او هوت يكرن مقاعد وزاري يعني حكومتك تشد بت يو بيجيكتر بشيت برينو كات بيجن تشد بت حتى 23 وزير بين سيبو اقليات بين دوازده بو هکه بیشن کتلا مازن یا شیعه بد ویریده شش بو سنا چار بو کرده ید ویریده بو کرده شی طبعا هکه سر و کماش اکتیه بیت حساب کرن وید سی بو پارتی بن ایک بو اکتیه بیت آن هر چار بو پارتی بن پارتی تنازل ایک بکت بو غیری وانا بتده دا خو هکر یعنی هنده جا چه بیت اف نقطه نو برا پارتی و اکتیه دف خاله بتد جه یعنی خلاف دا باش کرنا کرسی کیت بریده خلاف ویجاری دکتور بعد پرسیار از ترک اوه کو خلق بجین و کو ولاتی تری ما کرسته بینو که بینرید برنامه منه اوه کو خلق اکید ویتن اوه کو هندک دا خوزید ما ویجاری دوی کابینه دا یعنی بجی بیم تایبتی جی اف هر دو خاله من دست پیک آماجه پیدایی یعنی بو هنده چه بیتا کرن و مثلا بو جا خنه تبرین بابت پیش ملگی دا را کنده پیگاه و پاوزی بو حکومت ایمان ما مستویت هم یعنی تعدای تشتی نه جنکین هشتا انتخابات خلاص نبین هندک تصریحات هاد ندان او تصریح یعنی نه جه خدا بون هاد با نگودن یعنی رأسا صفحه کانی ویت هاد با وکرن و بتایبش لایکتیه و بو پارتی و او دست خوب بینین و گو بو پاشا روژا کردال بغداد چه بید خالا سرکی دبت شر هگر بیجن دانان و یاسا نفت و غازی ده اول مثلا موی گاوه بریار کاش محکمه اتحادی ده کتی حتی حد ده که مثلا دوشی بیجی حکومت حریم یا محاصره کریش گل الا یا نوه چش یاسایی به چش فروتن به چش شریکات ها به چش مسئله صبحی هشت تا قواید بن وهی ایدن اف ملفه دیتا چار سر کرم تایبت یعنی مثلا دانان و قانون و نفت و غازه اف قانون ده گل کام مهم بد یعنی دوشی بیجی ده و مصیری بد تایبت بو چاره نویس گاز و هگه بیجه نفت و حریم و کردستانی و ریکت فروت ناوی و برهم و دانان ناوی و شریکات و بله. اف نقطه ده ها مهم بد وید کرد و نقطه ده دستوان ایک بد دکتوری اشارت پیدا ماده 140 به حسات اکرن ولو دفمن ماده 140 چید بش پینجی ساده پینجی پتر ساده همه هر بناسید کرده بین یعنی نکو بناسید راست حکومت و بغداد یا خمسار احصا و تطبیع و هجمار و نزاد چه نکینه بس تو بینی بس کرد بخواب اینه اگر ولی حاطی از هگه تو مجالی بدینی دقیقه که دی نقطه که بله. بشه تو دی ماند آخر خال دی هل بش دی هکه بجن استیفتا ایتا کنن اف خلکی دوره گل حریم کردستان بن آن گل هکه بیشن بغداد بد یان دی بیشن حریم اکا سر بخو بیت دا مزران دن بله. ولی اومن متحده و امریکا و دول دورو برا چنه گو پتر حریم اکا سر بخول وان دورا بیت چه کرند کرکوک و غیری کرکوک دن بس عده بسیار کین باشه دی استیفتا بیت کرن سر چو وحده بیت کرن هکر ام بیشن سر وحده کا ایداری مثلا ناحیا آن قضای بیت کرن اود وی حالتی دا کرکوک نازو راد چکو قضا مرکز کرکوک دا چید بد کرد اقلیه نه هکر تو بیجی سر مستوی محافظه بیتا کرن دورت میسل و یدی نازو راد چکو سر دور محافظه عرب بری دادی بنه یعنی بغده اشکالت یعنی چکرنا وی قانون وی مدید دستوری هنده خلال دیه تیدائن اویدیت موقعت نه هاتی نه توشی بیجی چاره سر کرن پشتی هنگه جید و اول بنا صحبت یعنی ام نشید بگوی نه حق بازار موه یا حلقه بس یعنی اول خرید بوی نه اشکالیات برندش یعنی کرداشی هند یعنی بوی جرعت بوی قوت از دانم نه چونت داشت بلی
کو موقف راپورتا با متحده و دمستورات وی سردمی دو کو پتر پشتوانی بونده بری یا مهم و وگاوه مثلا بودجه و موازن عراق طبعا و سالک چو عراق یا به موازنه یا پشت انتخابات و بر اینگه جهر یعنی یا بسر و چو گلک وقتی حکومت برنامه که داند و که دکتوری گوتی وی برنامه پاره یه هی ای تو دیچا برنامه که دانی موازنه تنب تاویدی نبد تکادر او تنمیا بشری نبد یا دراوی نبد او مجموعه تشریعات الگل تنبد یعنی حمایت کریاریته بکد ای اوجی بو کردا وری دو مثلا 1700 کاسر چه اساس دیت دانان آن سر احسای عراق نه تا کرن اوا خریت بو نیدی هماج بگو 1100 حتا 1200 بو کردا تا ای اوج دی چنت تا مثلا توظیفات مثلا پاشکفتی مثلا دیون شریکات و مثلا اوا خرت گل مسئله دی بید بینه چاره سکرن و بحث کرن و وید کرد یعنی دستتون و ایک بید یعنی دیمه دفته دکتر ریبین من دوید همان پرسیار جناب تجربه کم یعنی کابینا کوبتا آوا کردن جلی اف کابینا اف صلاحیت و دست صلاح ده هبت کوب شد بشک جبیتن جوان آلیشین کوت نابرا ما و بغداد ده هنه چهره سرف کرد تیبتی جکو دکتر جمعه یا مجده پیدای بابت یاسا نفت و غازه کوبتا در کردن چکو زخت سر هلی ما کرستانی هنه بس اف پرسیار سرکی اوه یعنی اف کابینا نیت وار روش قیرانا یا عراقی دا دی چند دست صلاح هبر کوب شد اوان پرسیاری که نهی هندک شوان چهره سرف کرد پرسیاری که زور جوانه ما مصاحبه شدن و تا دکتر جمعه یعنی تاییدی سر تفا و شکانی جنابی دکم و تنها با تکمیل کردنی اوی که جنابی هم باسی کرد مسئله بینی اولیر و بغدا زغوطاتی خارجی نبه و او نام اشکرا و نا اشکرا یعنی که لولاتانی در و وزل هزانه و و بغداد در نیری اگر نبوایا و هریبی کردستان و بغداد به این جوری استاد گیشتون بخونه که زور را بلان خوشبختانه ببونه او سیاست سرکوتوی که بلین جنابی سرک وزیرانی هریبی کردستان که مسئول برزانی و سردارکانی جنابی که نتیبان برزانی با دروی ولات و با اولاتانی که کاریگری فعلیان هی لسر عراق و لروی اقلیمی و لروی بلین عالمی و او انا رول یعنی هی لوی که زور کن لعراق که او جور زغوطاتان لحریبی کروسان نکد و نامه ای که بینی منو بیس من همو من که کاتی که برز جو بایدن لسعودیه بو نامه ایک لعن سرک وزیرانی حریبی کروسان و برگی ایکی هر لیره و نیده و فرمو بوی که بیما لو بروایه داین که سروکی امریکا او تصحیحانو او خوینو او قربان یعنی که کرد شری ارهابی و داعش دا پیشکشی که برابر همو جیهان لبیری ناتیه تو لیوی کاتی که برس کازمی بینی لیوی پیان و ترابو که دبی رکوبتنی که کنکریتی رکوبی که لگل ریمی کنوسانه و بابتی زغط کردن لوی که نا ایلیه تو داهاتی عراق مشد که بینیری بود و نه ایاله نو تکی خوش بفروشی تو هرشو و گروشو بکارینانی محکمه کی سیاسی مسیس بکارین دهینا و بوی او شریکانه شریکه بلین امریکی و شریکانی دیگه بترسن و زارت رک ببنو کروسان بجه بیال به همون نوعی کو به همون لونی کو به همون رنگی هول دادن که کروسان زررمند بیه و ده زارت اگر کروسان گز که بیتا وقوع انگوره دبر استا تو دو بالخانه یکی حوط طابق بیه اگر مالخانه که تنیش تکر به یک طابق معنی اوانی که تو گوره بود و خصوصا لعراق یک ولایتی که یک اقلیمی که نظام که خود لیده ده باشت دکتور ایبین بسیار اوه دکتور بله دکتور ایبین یعنی اف کابینا نوک و ترنگ ظروف آسایی سیاسی دا پک نایه چون که سالک سرها بجاتنا در باز بو نا خودا شیعه شرها تکرن خوین ها ترد و هر وصاب صدر پشتوانی ها وینا کرد امار حکیم بیشتر از پشکتاری نا کم یا این طرح سروشتی ده اوه که سروشتی دا چکو اف کابینه پیک نایت رنگ پشتوانی ها هندک آلی ها جینه بیت هندک دش براتی جی بیت اکرن شبر هنده مفتیار که اف کابینه پراستی ده شیانه تنده هبن بشید بشک شعالی شید نبار حوله رو بغداد چرا سر بکرد؟
بڕواناکەم جەناب زۆر مثالێکی جوانت تێنایەوە کە لە دایکبوونێکی بە قەستەڕەیە یعنی ئەم لە دایکبوونی حکوومەتای کە ئێستا هەیە ئێشتا ئێمە بەرابەر نەتیجەی ئینتخاباتەکەی 12/5/2018 نین یعنی ئێستا کاتی کابینەکە ئەگەر دروست ببێ ئینجا بەرامبەر ئەوە یعنی بۆیە ئەزەلەی ڕۆکی سیاسی عێراق بەرەو دواوە دەڕوات نەک بەرەو پێشەوە ئەمە کێشەکەیە ئێمە ئێستاش باسی تەنفیسکردنی ماوەدەکانی ساڵی 2005 دەکەین یعنی 17 ساڵ پێش ئێستا ئێستاش باسی مادە سەوتلەکەین کە لە سیوەکی 12/2016 دەبووە جێبەجێ بکات ئێستاش باسی ئیحسایی ئەکەین سەرژمێری دەکەین کە مەسەلەیەکی تەکنیکی صرفە کراوە بە تەکتیکێکی زۆر خراپی سیاسی کە بەکارهێنە دژی خەڵکی کوردستان و لەو کاتەیە کە ئەو شوێنانەی بڵێن هەرێمی کوردستان و لە ژێریداری خۆی دانین ئەوەی مادەی 160 دەگرێتەوە کاتێککە نسبەتی کورد وەکو کاگفتۆری جامەجێی پێکرد کەم بێلەر شوێنێک هاڵێن وەرن بە سەرژمێریە بکەین بە شەرتی خۆی یاسای سەرژمێری ڕژمارە چن لە 2008ەوە دەرچونراوە لەو پەرلەمانی عێراقە خۆی عێراق وەدەسەڵاتدارانی عێراق نە ئیحترامی ئیمزای خۆیان ئەگرن ئەو ئیتفاقیانەی کە لەگەڵ هەرێمی کوردستان ئیکەن ئێستا وان جارە دیسانەوە کورد و سوننە بەختی خۆیان خستۆتە ناو بڵێن سەبەتەی شیعەوە بزانن ئایا ئەو قەول و بەڵێن و ئەو وعدانەی کە یاویانە ئەهێنە دی یان ناهێنێ دی لەو کابینە وزاری ئەو کوانەی پێشوو دەبێ هەر ئەوانەی حەبری عەلاوەرەقە بێ ئەوانی کە وەکو ئیحترامی ئیمزای خۆیان نەدەگرت ئەوە ئەوە یەکەم دووەم عێراق وڵاتێککە دیسانەوە ئیحترامی قانونەکانی کە لە پەرلەمانی خۆیەوە دەردەچێت ناگرێ ئەوە یاسای سەرژمێری بۆ ئەرزکردنی بۆ جەنابی کە ژمارە 48 دەیوت دەبێ ئێمە سەرژمێری بکەین لە عێراقا هەمووی بەبێ هیچ داتایەک ئێستاش هیچ قەرارێکی نە ئیداری و نە سیاسی نە ئابووری ڕازر ناچێت بۆ هەر وڵاتێک هەر تا لە ڕووی کۆمەڵایەتیشەوە سێیەم بابەتیش ئەو دەستوورەی کە هەموو خەڵکی عێراق لە 2005 دکتۆر ڕەبی ناگەر تو خولەکێکی دەبوو من خلاص بکەی بەڵێ سەرەکەش ئیحترام ناگرێت بۆیە لە عێراق ئیحترامی نە ئیمزا نە قانون نە دەستوور ناگیرێ لەلایەن حوکمڕانانی باشە زۆر سوپاس بۆ دکتۆر ڕەبی ما پێنج خولەکێت ماین ده ما بن پێنج خولەک دوو ماهێکی بۆ دکتۆر ڕێبینیدا و پێنج خولەکی بۆی تا دکتۆر بەوکان بەربە دوو ماهێک بینیم دەوێت تەقریبەن هەمان پرسیاری جەنابەتەش بکەم یعنی ئەم وەکو هەرێما کوردستان چاوت بەرێ خۆ بدەین یعنی ئەف کابینە پڕاستی دێ چەند شێتەن چکوت ڕەوشێکی تا تەش بەرین کە ئاماژە پەیدا کە ئەف کابینە ڕەوشێکی چاوەدا پێک دێتەن دێ چەند ئەم هێویدار بین کۆ یعنی گەشبین بین کۆ دێشێن دەک شتە بکات دەست پێی کە ئەف کابینە وێ تووشەی بێژی کابینە بێتە تەقدیم کێرن شلایش محەممەد شەیاع سودانیڤە بۆ جوڤاتە نوینەرێن عێراقێ بەری 25 دەه ئەدۆنە چکو پشتی 25 دە حەرەکات تشریلی چێت بە جارەکە دی دەست مەباهەڕاتە بێتە کرێن و یحیا یاکی یا ساڵی 2018دا بێتە کرێن ئەوە وای کری کو حکومەت عەبدولمەهدی ئیستیقالێ بدەن ئیدا دوێدا یعنی وێت ئەو بەری وێت مێژوێ یعنی حکومەتی فیقەخ وەرگرت بێت هەگەر ناوەرگرت بێت چێت بێت پشتی وێ مێژوێ زەحمەتە لێ بێت یعنی هەگەر شۆرە یعنی ئەو دانن یعنی حەرەکات تشرینی جارەکۆدی یعنی ئەگەر بژن پێنگۆڤ بێنەوە وێتن بێنەت شۆرەعیدا ئەگەر دوێدا تابعان هەگەر هاتن ئەکی دێ ڕافدەکێ مهم یێ جەمەوەری هەبێت و تەیارێ سادڕیەت وێ مەوزوعیدا لەورا چێت بێت یعنی ئەو سەرۆک حکوومەتی موکەلەف وێ جارێت یعنی کو بەری دۆنستاندنەوە بکرێت هەندێک وەزارەتێت هەین یعنی ئەوی هەچ کو دەستی خۆت و دەشەی بژینێ دۆنە سەر هەندێک وەزارەتە چێت بشێت وێدا یعنی مفاوضات لەگەڵ تەیارێ سادڕیشی بکرێت ناو عەشناوعەکە بەس ڤیتۆر سادریب ئەولیە دۆنا سەروی و یا گوتیەوە بەردەوامی یانیەکە بژن دەولەت قانون و تایبەت بەڕست نور مالکیە و نور مالکیژی دەولەت قانونژی ئیکش ئەگەری سەرەکی دەنگێت خۆ قوڵ و پۆندینە بۆ عەبدوڵڵاتیفی دەبێتە جێگیری سەر و کوماری عێراق جێگرێکشوانەوە بێت یەکێ ئیدەن ئەوە خڕ جۆرەکە دیامێت بینین کو عملیا ئەوی دی یاخود دوبارەت کێت ئەوە کو مەسەلەن مجارەب نەیتە جارەبوندن و ئەوشی عۆڕاتێت بەری ڤێگۆڤێ و ئیسلاحی و نزۆچە هەمی ئایا مرۆڤە دێشێش ڤی جەوی دەرکەوێت چکو نە ئەوی دیکە کو تشی بژی ڕەیس قۆمی مەکەوەکی مالکی ئانوەکی عەبادی ئانوەکی ئەف تەیارێت کورسی چە سنە بن چ کوردا یعنی پشتە ڤۆنیەکە مەزن ئەو هەر پشتگەرمێ دەولەتە یا سۆیەت ڤێرێت ئۆی تۆر تەنسیقی پشتی ئینگەیە ئیدەن دوێرێدا دۆنم ئەو نوکە بوو ئەگەر دوو خولەکەدا بوو من بێژی
دي بالنسبه بما وكو هريمه كردستان وبغداد ما في اي كابينه سوداني تا كاف جاد چند وكي چي چلي بيت شكو عراق دا پروسا سياسي اس وكي حل ولاته كي تر اساي پريفانو شت كوت بيش بينا دمي بك هم بيش كا چند سال دي مينيتن دي شت تشتكي كان گاش بينا ده بيتم كو هر چنبت بابت بودجه او پيش مرگي دا نمایش دانه هات یه بجن چند میلیار تا دی ندزین یه قروف ها و منی اولی دی سروی فقیری حسب کرد ویت هم اولی دیفان پارا را بجن یا دوی من همید بجن ویت مثلا موازنه نقطه که سرگه مروف شولی پارا دیتا کرند ورده یا دوی جی او دی چند شید یعنی اگر تیار صادری یعنی نمشارکشی نبید آن تاییدهایشی نکد موقف اگه محایت براست ایند حتی او که او دی شید چکد بو وان خطوت بیت اوید جناب تا گوتیند ویلی دا چون که چید بید اگر سراع چطوی ایتاری دا یف سر کرد یه دی پشتینگ نقوم که تو ریکا همیا لیب گرد اوید حاطی نکرند چید بید اشارع زفرت اول ویلی دا ام دانین یعنی چید بید تهیه اکا سرکی بید بود دو نقطه سرکی اگر دنیا اف مرحله نگشته بنکو که یعنی اوید یا خو ایک تعدیل هم در مواد دستوری بیتا کرن قانون انتخابات بیتا گورین پشتین که برف انتخاب کادی بیتا کرن یا سا نفت و غاز تا دیمی نفت او نفت و غاز دی بیتا ای کمی بر همه وی حکومت دانستان یعنی دوی موید ها او پسند ببیتن همه اطراف متفقن او یا ثابت بود بو هریما کردستانی باشه اگر او پسند ببیتن بو هریما کردستانی وجا دیمی تا سر طبعا نواروکا یاسایی نواروکا یاسایی بتنه مثلا شریک آسوم یا مثلا شریک تسویقی یا مثلا مجلس اتحاد و شریکی یا کرداد چند دورت دا هبت شریکی داد اسوم داد ویت و شریکی داد فروتنه و یعنی هندک صحبت دیشی که تنگ که واتد بید کل شهر عذاب هم فنیان فنیان و اداریان و قانونیان پیدوی کارک بتا یعنی بید شهر عذاب مرد همی بیاوادا اکید و برحف کن باشه زور زور سپاس بکن پارز دکتر جمعه بندی پارز در اجاب دیری سیاسی سپاس جبوی دکتر ربین سلام و موسیقی زانکویل هوله ریل گل مدابی دکتر ربین زور زور سپاس بینر اینجا سپاس جبوی هوجه حتی خلک ترش برنامه گرشاد من